دا مزرێنەری هێزی ئاسمانی عراق ئاماژە بە گرنگی ئاسمانی کوردستان دەکات و ڕایدەگەیەنێت کە دەبێت وەک زەمین ئاسمانەکەش لە هەڕەشە و بەزاندن بپارێزرێت. کەمال عەبدوستار فەرماندەی پێشووی هێزی ئاسمانی لەبارەی ڕێوشوێنە یاساییەکانی پاراستنی ئاسمانی کوردستان بۆ ڕووداو دەدوێت و ڕایدەگەیەنێت دامەزراندنی هێزی ئاسمانی بۆ باشووری کوردستان گرنگە و دەبێت دابمەزرێت. ڕاشیدەگەیەنێت کوردستان لە هەموو کات زیاتر پێویستی بە پاراستنی ئاسمانەکەی هەیە. هاوکار بەڕێوەبەری فرۆکەخانەی سلێمانیش دەڵێت حکومەتی هەرێمی کوردستان دیراسەی دانانی هێزی ئاسمانی دەکات و بەنجامەکەشی گەشت بینە. دامەزرێنەرەوەی هێزی ئاسمانی عێراق لە دوای ساڵی 2003 لەبارەی پاراستنی ئاسمانی هەرێمی کوردستان و ڕێوشوێنە یاسایی و سەربازیەکانەوە قسە بۆ تۆڕی میدیایی ڕووداو دەکات و پێی وایە دەبێت گرنگیەکی تەواو بەو پرسە بدرێت. الدفاع الجوي الحقيقة يحتاج إلى دعم في منطقة كردستان خاصة في العراق بشكل عام. هذه أسماني في وستي ببال بشتي لكردستان وعراق هي لبروي هذه أسماني دجمنان من زفر من پينبن بلام كزانيان و هذا من هيا أو كافة هيچ هزيك نتوانى بيت السد نشتيمانة كمان تمنى دكين براكان من لكردستان بتوانن هذه أسماني داب مزلنن بو دلنية أسماني نشتيمانة كمان و پارستني خاككي لهمو دجمنه لێستاشدا لە هەموو کات زیاتر کوردستان پێویستی بە هێزی ئاسمانی هەیە بۆ پاراستنی ئاسمانەکەی. لەگەڵ ڕوخانی ڕژێمی پێشوی بەعزدا دەرگاکانی هاتوچۆی ئاسمانی بەڕووی کوردستاندا کرایەوە، بەڵام لەو کاتەوەی باشووری کوردستان ڕووبەڕووی شەڕی چەکدارانی داعش بوویەوە لە ڕووی زەمینیەوە توانی سنوورەکانی بپارێزێت. بەڵام ئێستا شارەزایانی بواری فڕۆکەوانی پێیان وایە جیاواز لە پاراستنی زەمینی کورد پێویستی بە پاراستنی ئاسمانیش هەیە. بێگومانێکی لەو بابەتانی کە ئاسمانی هەر وڵاتێکی پێ پارێزگاری ئەکرێ دانانی ڕادارە بۆ چاودێریکردنی ئاسمان و بینینی هەر فڕۆکەیەک کە بەسەر ئاسمانی ئەو وڵاتە ئەفرێ بەڕێنمایی بێ یا بێڕێنمایی بێت. دووهەم پێویست ئەکە هەر وڵاتێک چەندین فڕۆکەی تایبەت دابنێ بۆ هەر حاڵەتێکی نەخوازە و ئەگەر فڕۆکەیەک تەجاوازی ئاسمانی ئەو وڵاتی کرد یا پرۆسی سەربازی لە ئاسمانی ئەو وڵاتە ڕوویدا و هەروەها پێویست ئەکە ڕێکار و سیستمی تایبەت و ڕێگای تایبەت دابنێ و خەڵکانی پسپۆڕی شارەزای سەربازی و مەدەنی و تەنسیقێکی تەواو هەبێ بۆ ئەوەی لە هەر حاڵەتێکە ئەگەر پێش هاتی کاتە پێشەوە بە تەنسیق و غرفێکی ئەمەلیات هەبێ بۆ ئەوەی ڕێنمایی تایبەت بۆ بابەتە دەرچێ و مامان لەگەڵ بابەتەکە بکەن. ئەمە یەکێکە لەو بابەتانی کە ئێستا بەڕاستی حکومەتی هەرێمی کوردستان زۆر بەجدی دراسەیەکە و هیوادارین بگەینە ئەنجامێکە سەلامەتی ئاسمانی کوردستان بپارێزین. بە بڕوای شارەزایەکی ئاسمانی فڕۆکەوانی، پاراستنی ئاسمانی نێگەتیڤ گونجاوترین پاراستنە بۆ هەرێمی کوردستان، چونکە خۆی دەبینێتەوە لە ئاست پێداویستیەکانی ئێستای کوردستان. دیفاعی جەوی سلبی بۆ هەرێمی کوردستان لەم کاتەدا لەم شتانەیە پێویستە یەکەیەک هەڵبژێرێ لە ناوەکانی وەزای پێشبەرگە بیخاتە ژێر مەشقەوە لەسەر پرینسیپەکانی پاراستنی ئاسمانی سلبی، ئەویش کە خۆی گرێتە لە خۆشاردەوە، لە بازان، لە ئیختیفا، لە هەنگی کاروباریکە کەوا بێتە خۆت حازر بکەی بۆ پاراستنی خۆت بەپێی ئەو امکانەیە کە هاتە ئێستا. مەسە چۆن یەکەکان ئەگۆڕ لە جێیەکەوە بۆ جێیشکە لە جێیشکۆ مەسە شەبەکاتی خشێنی دایە پۆشی لە بابەتە بەس پێویستی بە هەنگێک کەسیش دێ ئامادەی بکەی شارەزا بن، خەریکی کولێ ئاسکەری بن، جەستەیان باش بێ کەوا بیان نێری بۆ خول لەسەر ئەو بوشەکانی ستێلای کە من باس بربووتان ئەگەر هاوکاریم بکەن ئەو برادەرانی کەوا لە قواتی حولەفان بۆمان تەئمین کەن. ئەو پسپۆڕی بواری فڕۆکەوانی وا دەڕوانێتە پاراستنی ئاسمانی کە هەر وڵات و هەرێمێک هێزی پاراستنی ئاسمانی نەبێت مانای وایە ناتوانێ ئاسایشی نەتەوەی خۆی بپارێزێت. لەگەڵ جوڵانەوە چەکدارییەکانی کووردا بەردەوام خەڵکی کوردستان لە فڕۆکە ترساوە، چونکە هەمیشە هیچ فڕۆکەیەک بە ئاسمانەوە دۆستی کورد نەبووە. بەڵام لەگەڵ دەستپێکردنی شەڕی داعشدا بەشێک لە فڕۆکەکان هامشۆی دۆستایەتیان بۆ کورد دەست پێکردووە، بۆیە ئێستا کورد بیر لە ڕێگەیەکی ئاسمانی دەکاتەوە. جەمال ئەحمەد جەمیل، ڕووداو، سلێمان.